خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ بینن لە ستۆدیۆکەمانا گوڵ و ئینجانە هەیە ئەنجا بەرەو وەرزی پاییز ئەڕۆین لە وەرزی پاییزاین ئێستا زۆربەی ئەو کەسانەی لە نێو ماڵەکانیانا گوڵیان هەیە و ئینجانەیان هەیە ئیتر ئاڵوگۆڕەکەن ئینجانە ئەگۆڕن ئەچن گڵی تازەی بۆ ئەهێنن هەروەها ئەمەی کە لە نێو شەتڵگەکانایە بیتمۆزە چەند مادەیەکی کەیە و چەند کەرەسەیەکی کەیە ئەیهێنن بۆ ئەوەی کە گوڵێکی زۆر جوانیان هەبێ. ئێمە ئەمڕۆ لەناو شوێنەکانی ستۆدیۆکەمان ئەگۆڕین ئا یان. ئێمە لەناو ستۆدیۆیا ئەمڕۆ لە ڕێگەی کەسێکی زۆر شارەزاوە ئەو ئاڵوگۆڕی کە ئەچنە شەتڵگەکان و پرسیارەکەن ڕاستەوخۆ لێرە بۆتان ئەکەین بۆی کە ئێوە شارەزاییتان هەبێت چۆن گرنگی بەو گوڵ و ئینجانانە بەن کە لەنێو ماڵەکانتان هەیە جا لە ژوورەوە بێت یاخو لە حەوشە بێت وە جۆری گوڵەکانیش جیاوازە ئێستا ئەمڕۆ شتێکی تازەشیان بۆ هێناوین لانە ئەمە بەرزی کەمەوە تۆزێ دەستم خراپە بۆ شت خستن نەما قوربانم بێنە ئا. سەر کو ئەمە ئەڵێ زۆر بێ کێشەیە ئەمە نە گڵیت گڵیشی تیایە تۆزێ تا ئەمەش وایە ئەوەش وایە یەک ئەمە شتەوە نییە بەردەوام ئاوی تیایە و ڕەگەکەشی لەناو ئاوایە و زۆر بێ کێشەشە و ئاوا سەوز و جوانیشە سۆرەکەم لانە لە هەموو وەرزەکانیشە وابێت دوای ئاخر پرسیار دەکەین بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک ئەڵشۆ سیروانمان کردوە دیپلۆمی هەیە لە ڕووەکە جوانەکانە کە چەند جارێک خۆی هەموو دێتە ستۆدیۆ و زانیاریمان ئەیاتێ لەسەر ڕووەکەکان. بەخێر بێی کاک بەخێر بێی ئەڵشۆ کاک جان. ئەڵشۆ. سپاس بۆ تۆ ئامادەبوونت. دیپلۆمە هەیە لە ڕووەکە جوانەکان بۆ ڕووەکی ناشتینی شێتە. ڕووەکە مەبەستمان لە ڕووەکە جوانەکان و ڕووەکە بەریەکانە ئێمە زیاتر زانیاریمان لەسەر ڕووەکە جوانەکانە. بەخوا ڕووەکی ناشرین نیە هەموو ڕووەکێ ئاخر. سوودبەخشە هەمووی جوانە هەمووی بالضبط هەمووی جوانە. جوانە. هەر دەستت سەوزەکە خۆش خۆی بێت. بەسە بەوەی کە بەدڵنیاییەوە. جوانی زۆر زۆر بەخێر بێی. زۆر زۆر سپاس زۆر سپاس کاک سەرکەوت. ئەمڕۆ باسی بابەتێکی جیاوازتر ئەکەین. ئیشاڵا. ئەوەی کە گرنگە بۆ نموونە ئەمە بە تایبەتی بۆ من ناڵێم جیاواز ناڵێم بەس خانمە ئێستا ئەونەی پیاوانیش حەزیان لێیەتی. وەڵا من ئاری زۆرتر ئا حەزی لێیە لە بەڕاستی ماڵەوە وەک لە گوڵ و ئینجانە گوڵزار و وەک لە گوڵ من. هەر زۆر زۆر خۆشە بەڕاستی حەزێکی خۆشە ئێسم بەڵام ئیتر کە یەنە حەوشە ئینجانەکان ئیتر گڵەکە هەمووی هەڵەڕێژن ئێستا کاتی گۆڕینی هەموو جۆرە گوڵەکانە یان گوڵێکی تایبەتە؟ بەڵێ کاک ئاری کاک سەرکۆ عەفو بە بۆنەی ئەوەی کە وەکو وتمان یانی لە وەرزی پاییزاین پاییز بۆ ئەم ڕۆکانە بە تایبەت ڕۆکە جوانەکان و ئەوانەی کە گەڵا نەوەریون باشە. بەهارێکی بچکۆلەیە یانی بەهارێکی ماوە کورتە کە ئەتوانی لەم ماوە کورتەیا زۆر زۆر سوودی لێ بینی چونکە ئێمە لە وەرزی لە هەر چوار وەرزەکەی ساڵا دوو وەرزمان هەیە کە گوڵەکان ئەتوانن گەشەیەکی زۆر باش بکەن تیایا بەهار و پایز کە بەهاری بچکۆلەیە لەم دوو کاتەیا ئەتوانین هەموو ئەو شتانەی کە پێویستە بۆ گوڵەکە بیکەین بۆ ئەوەی کە ئەو گەشەیەمان باتێ کە ئێمە ئەمانەوێت چونکە لەوانەیە لە زستانا نەتوانین ببین بە خاوەنی گەشەی گوڵەکانمان و لە هاوینیشا بە هەمان شێوە لەبەرئەوە ئەو گوڵانەی کە پێویستە خۆراکیان پێ ئێرێ ئەو گوڵانەی کە پێویستیان بە ئینجانە گۆڕینە پێویستە ئینجانەکانیان بۆ بگۆڕین و ئەوانەشی کە پێویستیان بە هەڵپاچین و بڕینە پێویستە بۆیان ئەنجام بەین کەواتە پایز وەکو ئەوەی کە لە بەهارایکەین ئەتوانین لە پایزیشا هەمان شت بکەین تەنانەت زیادکردنەکانیش. باشە کاک هەڵشۆ چۆن بزانم بۆ نمونە من ئینجانەیە گوڵێکم هەیە لە ماڵەوە چۆن بزانم ئەم ئینجانەیە پێویستی بە گۆڕینە؟ ڕاستە سەرەتا بێ یەک جۆری گوڵەکە بزانین و دوو ئەو گڵەی کە بەکارت هێناوە پێشتر بۆ گوڵەکەت یانی بۆ نمونە گەر گوڵەکەت لەناو ماڵەوەیە و گڵێکی زۆر باش ناوەندێکی گەشەی زۆر باشت بەکارهێنا وەکو پیتمۆس و پێرلایت و ئەم بابەتانەی تیایە کە ئێمە بە نمونەی ئەزانین بۆ خاکی ڕۆکێکی ناوماڵ لەم حاڵەتە پێویست بە گۆڕینی گوڵەکەت ناکا بە شەرتێ گەورە نەبووبێ ئینجانەکە بە شێوازێک ئەم گوڵانە کە گەورە بن ڕەگەکانی بە تەواتی ئینجانەکە داپۆشێ کە ڕەگەکانی داپۆشێ ئیتر هیچ ڕەگ گڵ نامێنێ لەو کاتەیا گڵەکە بەشێکی یەتە دەرەوە بەشێکی وەکو خۆراک بەکارێ بەشێکی لەگەڵ ئاودانێتە خوارەوە ئەبێ ئێمە ئەو کاتە بۆ نمونە کە پەرداخی ئاوەکەین ئینجانەکەمانەوە گەر ئینجانەکەشمان هەرچەند گەورە بێ پەرداخ ئاوەکە لە ژێر وێتە دەرەوە هیچ ئاو وەرناگرێت کەواتە ئەمە نیشانەیەکە بۆی کە گڵی تیا نەماوە یان ئەگەر کون هەبێ لە ژێرەوەی ئینجانەکەمان کە بێگومان ئەبێ هەبێ و ڕەگەکە لێوە یەتە دەرەوە کەواتە ناو ئینجانەکە پڕ بووە لە ڕەگ و ڕەگەکە لە ژێرەوە یەتە دەرەوە یاخود لە سەتحی یان لە بەشی سەرەوەی ئینجانەکەمان ئەبینین ڕەگ یەتە دەرەوە بە هەمان شێوە کەواتە ئینجانەکەمان پڕ بووە و پێویستمان بۆیە ئینجانەکە گەورە بکەین لەم کاتەیا لە کاتی ئینجانە گەورەکردنەکە خۆی لە بە ڕێگە زانستیەکەی دوو بۆ چوار ئینج گەورەتر لە ئینجانە بچووکەکە هەڵەبژێرین لە ئینجانە کۆنەکەی خۆی چونکە ئەگەر زۆر گەورەتر بێ ئەبێتە هۆی وەستانی گەشە لە گوڵەکە ئەگەر زۆر بچووکتر بێ هیچمان نەکرێت ویستم تەنها باسی ئازارمان ئەوکەم ماوە. بڵێم هەر لە سەرەتایە کە لە شەتڵگەکان بۆ بەڵێ. نموونە گوڵێک ئەکڕێ یەکسەر بە ئینجانەیەکی گەورەوە بیکڕی ڕاستە. نابێ؟ وەکو سەیری کە بە ئەوش دیسان بە پێی جۆری گوڵەکە ئەگۆڕێ بەڵام ئەکسەریەتیان یانی زۆربەی زۆریان ئەکرێ بڵێین لە سایە 80 بۆ نەوەی گوڵەکان نا وەکو بوون ئەبێت ئەتوانین بیکەین بەڵام لە گەشە ئەوەستن گوڵەکانمان یانی گوڵەکە کە ئەچێتە بۆ نمونە تۆ کە ئەچیتە ماڵێکی دایم ئەم نمونانە یان وەچکە زۆر ئاسانتر وەرەگیرێ کە ئەچیتە ماڵێکی گەورەوە پێویستت بە تەئسیسات و ئەساسێکی زیاتر هەیە بۆی ماڵەکەی پێ پڕکەیتەوە ئینجا ژیان بکەیت تیایا بە هەمان شێوە گوڵەکەش عەینە شتە تۆ ئەم ئینجانە بچووکەی هەیە خۆی ئەگەر من بێم بیخەمە ئینجانەیەکی دوو ئەوەنەی ئەمەوە ئەو پێویستی بۆیە ناو ئینجانەکە پڕ بکاتەوە لە ڕەگ. ئنجا لە سەرەوە دەست بکا بە گەشە و گەشەت باتێ یانی هەتا خۆی سابت نەکا لە شوێنەکەیا ناتوانێ گەشەی زیاترت باتێ وەکو درەختێ نیە درەختەکە ئیعتمادی و یانی پاڵپشتی خۆی لەسەر قەدی دارەکەیە دارەکە ڕایەگرێ موشکیلەی لەگەڵ ڕەگەکەیا نیە بیخەرە گەورەترین شوێنەوە باشتر گەشە ئەکا بەس ئەمان لەبەرئەوەی خاوەنی قەد نین زۆربەیان لەسەر ڕەگ ئیعتیماد دەکەن بۆ خۆگرتن و بۆ خۆراک باشە پێدانیش. کاکە شۆ زۆر جارە بینی ئەوانەی کە تۆ باست کرد بۆ بەڵێ. ڕەگ یەتە دەرەوە یاخود ئیتر ئاماژەیە بۆی کە تۆ بینجانەکەی بگۆڕی بەڵێ. زۆر کاتە بینی ئاوێکی زۆر دراوە یان زۆرە بینی گڵەکەی کەمی کردووە ڕاستە. هاتۆتە نیوە ئینجانە ئیتر ئەمانەش ئاماژەیە بۆی کە بیگۆڕین و گڵی تازیانی ئەوەنی کەس بەڵێ. خەڵک هەیە بڕوا بکە ئەمەنەی ئاو واوە گڵەکە کە لەسەر و دەستی لێیەی وەک کۆمانە نیە وەکو بەردی لێ هاتووە. ڕاستە. ئەمە چۆن مامەڵەی پێش لەگەڵ. هەموو شتێ ئەو جۆرە گڵە لە ئێستایا بەکارهێنانی زۆر زۆر کەم بۆتەوە لای کۆمەڵێک کەس نەبێت کە تا ئێستاش باوەڕیان وایە کە ئەو گڵە لەم پێکهاتە فشەڵە نەرمە پاکە باشترە لەو حاڵەتەیا ئەم گڵە هیچ شتێکی لەگەڵا ناکرێت جگە لە گۆڕینی گڵەکەی یانی باشترین شت بۆ ئینجانێکی لەو شێوەیە بیکەی ئەوەیە کە گڵەکەی بگۆڕی کە گڵەکەیشت گۆڕی نابێ دوو بەشی ڕەگی ڕەگ هەیە کە یەکیان بەشی سەرەکیە ڕەگە ئەستورەکانە و یەکێکیان ئەو ڕەگە وردانەیە کە لە ڕەگە ئەستوورەکانە بێتەوە. ئەو گوڵانەی کە ئەم ڕەگە وردانەیان زۆرە زۆر کێشەیان بۆ دروست نابێت لە کاتی گۆڕینی گڵا نەک گۆڕینی ئینجانە چونکە دوو شتی جیاوازە هیچ کێشەیەکیان بۆ دروست نابێت ڕاستەوخۆ خۆراک وەرەگرنەوە بەس ئەوانەی کە ڕەگی سەرەکیان زۆرە و تۆ ئینجانەکە هەموو گڵەکەی لێ ئەکەیتەوە تەنها ڕەگە سەرەکیەکان ئەمێننەوە لەم حاڵەتەیا زۆر جار هەفتە دە ڕۆژ بۆ پانزە ڕۆژ یەکەمیش عەزێتی گوڵەکە ئەی نەرمە بێتەوە دوای وردە وردە جوانە بێتەوە چاک بێتەوە کێشەیەکی بۆ دروست نابێت. باشە کاک هەڵشۆ ئینجا با ئەم بەرنامەیە فرسەتێک بێت بۆ ئێمە بۆ ئەو کەسانەشی کە بەنیازن ئەیانەوێ ئینجانەی گوڵەکانیان بگۆڕن تۆ پێمان بڵێ بابزانین هەر بەدەم قسەکردنیشەوە ئینجانی گوڵێکمان بۆ بگۆڕە چونکە زۆر کات من بیستومە کاکە شۆڵە کە ئینجانەکەم گۆڕێ و گوڵەکەم وشک بووە زۆر ڕاستە زۆر زۆر حاڵەتە ڕۆیە جارێ پێش هەموو شتێ دوو جۆر ئینجانەمانەیە کە زۆر پرسیارە لای خەڵک ئینجانی سیرامیک لەگەڵ ئینجانی پلاستیک فەرقی ئەم دوانە شتێکی وا نییە جگە لەوەی کە لێرە ئینجانە سیرامیکەکان بە گشتی یەک کونیان هەیە یانی یەک شوێنی ئاوەڕۆیان هەیە ئینجانە پلاستیکەکان لە کونێک زیاتریان هەیە بە دڵنیایی یانی کامیان باشترە بۆ هەتاوەکو لێرە کون زیاتر هەبێ باشترە ئەگەر ئەتوانین حەقی بۆ بکەینەوە بە گوڵتر چونکە جۆرێکی تری ئینجانەمان هەیە کە پێی وترێ فلتەر ئەمە کەمتر لە وڵاتی ئێمە بەکارە هیچ کونێک لە ئینجانەکەیان نییە بەم شێوەیە وایە لەم حاڵەتە ئێمە لە ئینجانێکی پلاستیکا گوڵەکە ڕوێنین و دواتر ئەیخەینە ناو ئینجانێکەوە تەنها وەکو cover و جوانیەک بەکارێنین وە لەوانەیە زۆر کەس حەزی بەوە هەبێ کاکە شۆڵێ ماڵەکە تەڕ نابێت و ئاخر. بالضبط ڕاو ئێستا نایەتە ئێستا خەڵک خوارەوە. زۆر زۆر ئا. بەکارێنێ و ئینجانەی میتالیکمان هەیە کە لە مادە وەکو ئاسن یان ستیل دروست کراون بە هەمان شێوە تەنانەت ئەگەر کونیشی تیابێ باش نییە گوڵی تیا بڕوێ ئەها. پێویستە لە ئینجانێکی پلاستیکا بێ وەکو cover بەکاربێ و fiber glass مان هەیە ئەگەر کون نەکرابێ پێویستە عەینن شت لەناو پلاستیکێکی کونکراوە بێ و ئەوە تەنها وەکو cover ێ بەکاری بێنی ئەمە وەکو باش. چوار نەوعی ئینجانەکە چوار نەوعە سەرەکیەکە. ئەوسا گۆزە هەبوو ئا گۆ ئەوە زۆر باشە ئاخر. ئەوە دوو دەسکی ئەوە هەبوو. گڵە سیرامیک نییە ئا. هەواگۆڕکی بەردەوام هەیە بۆ گوڵەکە یانی ئەوە ئەگەر باشە. دووشی باشە. تیا نەبێ لە حاڵەتێکا لە هەموو سەرکەوتووترین جۆری ئینجانەیە. باوەڕکە هەموو لە ئەو شتانەی کە لە کۆنا بەکار هاتووە زۆر هەمووی باشە باش بووە بالضبط وا زۆر نییە؟ ڕاستە. ئێستاش دانەیەکمان ماوە ئێمە لە ماڵەوە لە لانە گۆزەیە؟ ئا بەس دایکم خستوویەتە بەر دەرگا نازانم حەزی لێی نەماوە. ئێ کاک هەڵشۆ. چارەسەرکردنی ئەم کونە گەورانەی کە لە ئینجانەکانا هەن کە موشکیلەی زۆربەی کەسە ئێمە بە مەڵچ ئەیکەین یانی لەبەرئەوەی کە ئەم کونە گەر بەم شێوەیە بمێنێتەوە ئێمە گوڵەکە بڕوێنین هەموو ئاودانێک وەجبەیەکی چاک پیتمۆس یەتە خوارەوە هەم ماڵەکە پیسەکە هەم پیتمۆسی تیا نامێنێ و ئەو حاڵەتی تۆ ڕوایە کە پێمان یانی کەمەکات ئێمە لێرە ئەتوانین تەل مێش بەکار بێنین هەر تەلی ئیعتیادی لەسەری داینین بۆی گڵەکە نێتە دەرەوە و ئەشکرێت ئەم coco chips ە بەکار بێنین کە ئەمە لە توێکڵی گوێزن دروست کراوە بەم شێوەیە ورد دەکرێت شتێکی زۆر زۆر باشە هەم شێیە بە گوڵەکە و هەم کونەکە ئەگرێ بەبێ ئەوەی ئاوەڕۆکەی بگرێ ئەوەشمان پێ بڵێ بە دلەکەی سا بۆ نمونە ئەمە لە توێکڵی چوتە چییە؟ گوێزن گوێزن ئەگەر ئەوە نەبێ کۆمەڵە توێکڵی دار و شتی کە بێ ئەبێت ئەو شتەی بێ ئەگەر بە تەواوەتی ڕزی بێ و هیچ نەخۆشیەکی پێوە نەبێ بەڵێ چونکە ئەبێ پاک و pure بێ لەبەرئەوەی سپۆڕی کەڕوو هەیە زۆر موشکیلەیە زۆر جار کەڕوو تووشی گوڵەکانمان ئەبێ لەو شتانەی کە نازانین لە کوێوە هاتوون. ڕاستە. ئەم توێکڵی گوێزندە سوودیشی هەیە بۆ بێگومان وانیە؟ هەواگۆڕکێ زیاکە. هەواگۆڕکێی یانی ئەتوانێ هەوا زیاتر بیا لە ڕەگەکە و هەروەها شێش هێڵێتەوە لەناو خاکە. تەڕیە مێنێتەوە. تەڕی هێڵێتەوە لەناو خاکە. باشە. ئەگەر بمانەوێ گوڵێکی نموونەیی دروست کەین بۆ گوڵێکی ناوماڵ کە ئێستا ئەم spathiphyllum ە ئەگۆڕین ئەم گوڵی سپارتیە یا گوڵی بۆین باخی پێڵێن یا peace lily گوڵی ئاشتی پێڵێن ئەگەر بمانەوێ بگۆڕین ئێمە لێرە جانم حەز لە شتی تازەی لایلۆنەکە لێ بکەمەوە. ئێمە لێرە peat moss و cocopeat مان هەیە لەبەرئەوەی بابەتەکان زۆر بوو لە شەتڵگە ئامادەم کردووە. ئەو perlite یشی تێکەڵەکەین بۆ ئەوەی کە فشەڵی زیاتر کاکە با بە بە کوردی خاکەکەمان. قسە بکە کاک هەڵشۆ گیان با هەمووی بۆی بزانین. تێبگەن. coco تا peat زۆربەی ژنەکان ئەیانەوێت لە قسەکانت تێبگەن کێشەکە لەوە زیاتر بۆیە. cocopeat هەر cocopeat ە بەڵام ئەتوانم بڵێم هەر توێکڵی گوێزهندە بەڵام لە ساسە ورد دەکرێ وەکو ئەها powder ی لێیە. باشە ئەی. عادەتەن بە تەبەقیە لە ئاوا ئەیتوێنینەوە و ئینجا ئێمە ئەی بەکارێنین. peat moss یش ئەوەیە کە لە کیسەکانا هەیە لە هەموو شوێنێ و هەر بە peat moss باشە ئێمە بانگی کەین. کاک هەڵشۆ ئەزانی چی با تۆزێک لەسەر خۆ بۆ نموونە ئەم ئینجانەیە بگۆڕین باشە. بۆی ئەگەر خانمێک بەنیاز بێت ئینجانەکەی بگۆڕێ بە وردی ئێستا دانیشێت سەیری ئەم بەرنامەیە بکات وەر هەمووی یان هەتا بۆ نموونە مناڵێکی بانگ کاڵێ وەرەقە و قەڵەمێ بێنە و شتانە با ئەها. بنووسی بۆی خەمی کاتمان فریاکەیە. خەمی نا نا کاتمان خەمە نەبێ. نەبێ کاتمان. زۆر خەمی زۆر کاتە باشە. نەبێ ئەی ئێ. زۆر باشتر کەواتە وەک وتمان ئەمە peat moss و cocopeat لێرە تێکەڵ کراوە و باشە. کەمێک perlite یش تیایە بەڵام perlite ەکەی بۆ زیاکەین perlite ئێ گەر مادەیەکی ئەمانەیان نەبێ لە سلیکای ماڵەوە. لە شەتڵگەکانە بێ پایکەن هیچ کەس ئەمانەی نیە لە یا ماڵەوە هەر ئەبێ من ئەمانەی خۆشم تیا بێ؟ ئەمانەم نیە لە ماڵەوە لە هەر ئەبێ شەتڵگەکانێ هەر ئەبێ یان بێ؟ وەکو هەر ئەبێ نا بەس تۆ ئێمە خاکێکی نمونەیی دروست ئەکەین بۆ گوڵی ناو ماڵان باش. یانی لە کاتی دروستکردنی خاکێکی نمونەیە ئەگینا ئەگەر تۆ هیچ یانی نەتەوێ خاکت زۆر زۆر نمونەیە بێ ئەمە بەسە. ئەوە بەر peat moss ە؟ ئەمە peat moss ە و کەمێک perlite ی تیا هیچ تر. یانی ئەها ئێستا باش. تۆ هیچ جۆرە گڵێکت بەکار نەهێنا. گڵ بە هیچ جۆرێ بەکار نایەت. بەکاری بە ناهێنێ. هیچ جۆرێ. بۆ ئەم ئەم جۆرە گوڵانە. ئەوێ بۆ ئەم جۆرە خاکێکی گوڵەکانی نمونەیی ناو ماڵ دروست کا بۆ خاکێکی نمونەیی گوڵانە. دروست ئەکەین بۆ گوڵەکەمان کە ئیسفادەی هەبێ. ئێ. و ئەم بەردی لیکایەمان هەیە ئەمە خاکێکی زۆر زۆر سووکە. ئەمە چییە؟ بەردی لیکای پێڵێن هەر خۆڵە بەڵام سووتێنراوە و توانای هەڵمژینی ئاوی زۆر زۆرە وەزنی زۆر زۆر کەمە هەواگۆڕکێی بەردەوامیشی هەیە. نا نا بەردی لیکایە ئەمە توانین کەمێک لەگەڵ گڵەکە تێکەڵ بکەین و زیاتر بۆ ژێر ئینجانەکە بەکارێنین باشە ئەیخینە ژێر ئینجانەکەەوە بەم شێوەیە بۆی بە هەمان شێوە ئەمە کونەکونی ناو ئینجانەکە سوودەکانی نەگیرێ چییە کاک هەڵشۆ گیان؟ هەواگۆڕکێ زیاکا دیسان خاکێکی فشەڵمان ئەیاتێ وەزنێکی کەمی هەیە بە تایبەت بۆ ئینجانە گەورەکان ئێمە زۆر ئیسفادەی لێکەین بەڵام بۆم ئینجانە بچووکانەش بەم شێوەیە دایئەنین لە بنی ئینجانەکەیە بۆ ئەوەی کونی سەر ئینجانەکان نەگرێ هەواگۆڕکێی بەردەوامت هەبێ و ئاوی زیاش هەموو کاتێک بتوانێ بچێتە ئەی دەرەوە. ناتوانی بۆ نمونە ئەوەی گوێسندەکەش لە ژێرەوە دانێی؟ با ئەتوانین گوێزندەکەش لە ژێرەوە دانین بەڵام وەکو زۆربەی کات ئەمەیان بەکارێنین چونکە وەزنی کەمترە و هەرزانترە و ئەتوانێت قەبارەیەکی زیاتریش داگیر بکا ئەمە بۆ ئینجانی گەورە زۆر زۆر ئیسفادەی لێ ئەکەین ئێمە. باشە کەواتە یەک جاریکە بۆمان بڵێرەوە سەرەتا ئینجانەکەمان هێنا باشە یەکەم شت وتمان ئەگەر ئینجانەکەمان سیرامیک بوو ئەو کونە گەورەی هەبوو ئەم گەڵای گوێزن. گوێزین توێکڵی گوێزن دەکە دانین ئەگەرەوە نا بالضبط. ئەم جۆرە بەردەی بۆ لیکاکە بەکارێنین دانین بالضبط. دوای ئەوە peat moss ەکەی بۆ تێکەی. peat moss ەکەمان ئامادە کردووە لە perlite، لە لیکە، لە cocopeat، لە peat moss و ئێمە ئەم بابەتەش زیاکەین بۆ peat moss ەکانمان هەموو کاتێ ئەمە خەڵوزە بەس خەڵوزی چالاکە خەڵوزی چالاک توانای بەرەنگاربوونەوەی هەیە لەگەڵ فطریاتە لەگەڵ کەڕووە کە چاکە بە تەواوەتی نایەڵی ئینجانەکەت کەڕوو بکە ئەمە لەناو سەلاجەشا هەر خەڵوزە ئیعتیادەکەی خۆمان دانین بۆی کە بۆن فطریاتی ناو سەلاجەکە وەربگرێ زۆر زۆر بە ئاسانی ئەتوانین بڕێکی کەم ئا لەمەشی تێ بکەین. ئا یانی ئاوا بۆی ورد دەکەی. بۆی ورد بکەی باشترە بەڵێ بۆی لە زۆربەی کونیلەکانی ناو خاکەکەیا بمێنێتەوە ئیتر ئەمەی کە ئێستا دروستمان کردووە خاکێکی ئەمە بە نمونەیی. خاکێکی نمونەیی بە تەواوەتی ئەکرێ بڵێین باشترین خاک لەسەر ئاستی هەموو دنیا و ستاندارد ئەکرێ ئەمە بێ بەم شێوەی کە ئێستا ئامادەمان ئەمە کردووە. بۆ هەموو جۆرە گوڵەکان بۆ کاکە هەموو شۆ؟ جۆرە گوڵەکان تەنانەت بۆ دەریشەوە ئەتوانین بەکاری بێنین بەس بە شەرتێ شێمان هەبێ و ئاودانی باشی بۆ ئەمە بکەین. ئێستا لەوانەیە مامەڵەی خۆشتر بێ گەر یەکێک بەڵێ. بیگۆڕێ لە ماڵەکانا بۆ تەنها بۆ ماڵانەی کە ئێستا لەوانەیە گوێبیستی ئەمە بن بەڵێ. هەیە مەتاتی گەورەی هەیە بە دیوارەکەیا ڕۆشتووە و ئەیەوێ ئینجانەکەی بگۆڕێ. ڕاستە. ئەم ئینجانە گۆڕینە زۆر کەس هەیە ئەڵێ لەبەرەوەی دارەکەم نەشکێ یاخود ڕەگەکەی وە. نەبێ ئینجانەکە لە شوێنی خۆیان شکێنێ وە. گڵەکەی لێکاتەوە ڕاستە. ئەتوانین لە شوێنی خۆیان ئەم پێکهاتەی بۆ دروست کات و بەڵێ. جارێکی بکاتەوە ناوی بەڵێ ئەو چونکە باشترین قەدی ڕێگە. ئەو ئەستوور بووە و گەورەش بووە. ڕاستە ئێمە لەو حاڵەتانە قەت بە کڕیارەکە ناڵێین گوڵەکەمان ئینجا. بۆ بێنە بۆ شەتڵگە ئەها. یا بە ئێمە ئەڵێ ئێمە خۆمان ئەچین لە ماڵەوە لە شوێنی خۆی گۆڕین یا بە تەواوەتی ڕێنماییەکین کە لە شوێنی خۆیان بیگۆڕێ بە هیچ نەوعێک گوڵەکە نەجوڵێنە. نەیجوڵێنە. ڕێک وەکو ئەوەی کە تۆ وتت ئەگەر ئینجانەکە سیرامیک بوو شکاندنی باشترینە ئینجانەکە لە دەست بین باشترۆک لێگە گوڵەکە لە دەست بین ئەگەر ئینجانەکە پلاستیک بوو بڕینی باشترینە کەواتە لە هەردوو حاڵەتەکەیا مەیجوڵێنە گوڵەکە و بیبڕە و لای بەرە ئەگەر گڵێکی کۆنی پێوەیە و تەنها گڵە و هیچ peat moss و perlite و ئەم بابەتانەی تیا نییە زۆربەی هەرە زۆری گڵەکە بوەرێنە بەدەست ئەوانەی کە بەدەست لێ بێتەوە ئەوانەی کە ڕەگە گرتوێتی زەختی لێ مەکە ئینجانە گەورە تازەکەت بێنە ئەمەی کە ئێستا کردمان بە کەمیی زیاتر بە ڕێژەی زیاتر بیخەرە ناو ئینجانەکەتەوە و گوڵەکەتی تێبکە و چواردەورەکەی داپۆشەرەوە وەکو ئێستا ئەوەی ئێستا باشە ئەیکەی. کاک یانی هەمان هەڵشۆ شێوەیە. ئەگەر ئینجانەیەک پێشتر ئەم خاکە نموونەیی نەبووبێ ئەمەی کە ئێستا تۆ بەڵێ. ئامادەت کرد بۆ نموونە هەر peat moss ێکی ئاسایی ئاسایی. تیا بووبێ بەڵێ. لە کاتێکا کە ئەو ئینجانەیە ئەهێنی ئەیگۆڕیت ئەم خاکە نموونەیی بۆ دانێی چ گۆڕانکارییەک لە گوڵەکەیا بینی دواتر؟ سەیرکە ئەگەر بەس peat moss ی تیا بێ یانی بە شەرتێ peat moss بێ گڵ نەبێ بەڵێ. ئێمە ڕێنمایی هیچ کەسێ ناکەین بیگۆڕێ لەبەرئەوەی کێشەیەک دروست نابێ بۆ گوڵەکە و گەشەی خۆیەکا. تۆ کە ئەماکەی کەواتە باشتر تێ بۆیە ئەماکەی ئەمە بۆچی باشترە لەوەی کە بەس peat moss ەکە بێت بە تەنیا چونکە perlite ێکی زیاترمان تێکرد گڵەکەمان فشەڵ کرد و هەواگۆڕکێمان زیاد کرد هەموو هەدەف یعنی گۆڵی سەرەکی ئێمە ئەمەیە ئامانجی سەرەکی ئێمە هەواگۆڕکێ زیاکەین خاکەکە فشەڵ بێ بۆ ڕەگ. لە سەروو هەمووشیانەوە ڕێکخستنی pH ە چونکە ڕەگ pH ی خاک یانی ترشەتی و تفتەتی خاک زۆر زەرورە بۆ ڕەگ ئەگەر ئەم خاکە کۆن بێ یان گڵ بێ pH ێکی تفتی ئەبێ ڕەگەکە ناتوانێت بە باشی گەشەی تیا بکا ئێستا ئەگەر ئا ئەمە بە نموونە وەرگرین ئەمە تەنها لە peat moss ە نایلۆنەکەیم لێ کردەوە. دەستەکانت خۆش بێت ئەمە تەنها لە peat moss ە هیچ شتێکی تیا نیە بەڵام چونکە کەشەکەی نموونەییە پێویست ناکا بخرێتە ئەو گڵە نموونەییەوە بەڵام لە ناو ماڵ ئێمە ئەم کەشە نموونەیەمان دەست ناکەوێت سەیری ئەم ڕەگەکە چەند بە ئاسانی و بە جوانی و بە ڕێک و پێکی گەشەی کردووە لە هەمووی گرنگتر ڕەنگی ڕەگە تازەکان هەمووی سپییە کەواتە تەندروستە هیچ کەڕوویەک و فطریاتێکی تیا نییە کەمێک perlite ی تیایە لەگەڵ peat moss ەکە و هیچی کەی تیا نییە و بێگومان لەبەرەوەی لە کەشێکی نموونەیە بۆ ئەم گوڵە هۆڵەندییە توانیوێتی زۆر بە باشی گەشە بکا ئێمە کە ئەیهێنین لە ماڵی خۆمان دانین وا باشترە کە خاکێکی نموونەیی بۆ دابنێین چونکە ئێمە کەشەکەی ناتوانین بۆ دابین بکەین کەواتە خاکەکە دابین بکەین ئەتوانین واتە کە 80% کەشەکە و نەبوو ئەبێ خاکەکە و نموونەیی بێ دەست خۆش ئەبێ یەکێکیان لەم دوانە نموونەیی بێ وەڵا ئەبێ جاران خاکەکە و نموونەیی بێ ئا لە چونکە لە کەشەکە وڵاتانی دروست بینین نابێ. مەتاتەکە لە ناو گڵەکەیا لە عەرزەکە لە دەرەوە ڕواوە و ئەتوانی لە ژێر سێبەرەکەیا سارا ڕاگری ئەوەنە گەورە بووە لەبەرەوەی ڕاست. کەشەکەی نموونەییە شێیەکی ڕاستە. باشی تیایە کەواتە خاکە موشکیلە نیە. زۆر چاک. لە کاتێکا کە گوڵەکەمان هەیە بەم شێوە ئاسانە ئەمە ئەگەر peat moss بێ ئاوا بەم شێوە ئاسانە لە ئینجانەکە دەریێنین. کوڕە تۆ زۆر بە ئاسانی هەر بە دەر. دەستۆشەوە ئاوا ئاسانە دڵنیابە. ئەوەی کە زۆر زۆر زەرورە بیکەین لەبەرەوەی ئینجانەکە ئەم سێ بەشەی هەیە و لێرە ئەمانە کەپسن یەعنی بەرزترن لەم بەشەی ناوەڕاست بەڵێ بەڵێ. ئەمە زۆر زۆر زەرورە چونکە زۆر جار تۆ گوڵ ئەتوانی کە ئەو ئەفەوتێ. پشتەوە ئاوا پیشانی ئەو کامێرەیە بەی بۆی ئێ بینەرە زۆر باشە ئازیزەکان. ئەم سێ شوێنەی کە لە ناو ئینجانەکە قاڵبی وەرگرتووە بەرزترە لەمان ئێمە کە بەم شێوەیە گڵەکەینە ناو ئینجانەکەمانەوە گڵەکە ڕێکەکەینەوە وایە؟ گڵەکە تەختە بێ کە ئینجانەکەی لەسەر دائەنین ئێرە پڕ نابێتەوە هەوا داخڵی ئینجانەکە بێ ئەگەر هەوا بیا لەم ڕەگە بە شێوەیەکی بەردەوام لە سەیا سە گڵەکە گوڵەکەمان خەسارەکە بۆیە ئەوەی کە پێویستە دوای دەرهێنانی ئینجانەکە ئەم بەشانەی کە بەرزن یەکسانی کەینەوە لەگەڵ بەشەکانی خوارەوەیە ڕێکی کەیتەوە ڕێکی کەیتەوە ئەم سیانە بالضبط دەست خۆش نەرمە نەرمە هەر زۆر زۆر ئاسانە یەک حاڵەتی تر هەیە گوڵەکە بەتەواتی بۆ بەڕەک هیچ گڵی تیا نەماوە لەم کاتە squeeze ەکەین یانی ئەیگوشین بەم شێوە ئەم چواردەورەی ئەگوشین ڕەگەکان free بن ڕەگەکان لە گڵەکەی خۆیان یەنە دەرەوە بەم شێوەی لێ ڕاستەوخۆ خێنە ناو ئینجانەکەەوە بەبێ هیچ شتێکی کە لەم بینە بکەین ئەم گڵی کە زیایە لە سەرەوەی خێنەوە چواردەوری خۆی ئەوەی کە پێویستەکە و کە بەتاڵە لە چواردەورەکەی وردە وردە بەو پڕیەکەینەوە. تێکەڵەیە پڕیەکەیتەوە. بەو تێکەڵەیە پڕیەکەین. ئێمە تێکەڵەکەمان لە ژێریشەوە دانا. واتە شەرت نییە هەموو ئینجانەکە پڕکەی لەو تێکەڵەیە وەنیە؟ ئەبێ peat moss ەکەی خۆی پێوە بێ. ئەگەر لە حاڵەتێکا peat moss ەکەی خۆی peat moss نەبوو یان زۆر خراپ بوو ئەو کاتە ئێمە زۆر بەیەوەرێنین. بە هیچ جۆرێ دەستکاری مەکە جگە لەو بەشەی خوارەوەی کە وتمان یان بیگوشە با زۆر ڕێکان باش. free بێ. یان ئەتوانی بەس ئەو بەشە بەرزیانەی لابەری. هاتە لانی ئینجانە؟ خوا سێ ئینجانەمان ئەی هەیە. تر بیگۆڕە. کاستەکەم کاتیا تۆ خۆی ئاری زۆرتر خەریکی کاتیا تۆ ئینجانەیە لە ئێستا ئا. ئەوەی کە ئیتر ناویشیان نازانی وازانم یەک یەکێ. دانە ئەزانم زانم زانم. ئەوەی کە ئەتوانی ئەمان ئیختیاریە ئەمە ئەکرێ چییە؟ بەکار بێ ئەکرێ ئەوە بەکار چییە؟ نەیە ئەڵێی ئەمە بەهاراتی گوڵەکان. ئا ئەمە کۆمپانیایەکی ئەمریکی یەکێکە لە کۆمپانیاکانی کە باشترین خۆراک دروستەکا بۆ گوڵەکان Miracle-Gro ئەمە شێوە سەمادە خاوەکەیەتی دەنکۆڵەیە بە شێوەی دەنکۆڵەیە هەر بەو شێوەیە توانی کەمێکی پێوە بکەی ئیتر بۆ ماوەی سێ مانگی تەواوەتی ئەم گوڵە نە پێویستی بەوەیە تۆ خۆراکی بۆ زیاد بکەی نە پێویستی بەوەیە تۆ شوێنی بگۆڕی یعنی وەکو ئینجانە و گڵ پێویستی بە هیچ شتێک نابێ بە نیسبەت ئینجانە و گڵەوە هەتاوەکو بەلایەنی کەمەوە هەشت مانگ بۆ ساڵێکە ئەمە قیاسێکی ئینجانی نمونەیە کە بۆ ئەم گوڵەمان هێنا وەڵا زۆر کە جوانە. بۆ ئەم گوڵەمان گۆڕی. ئەها ئینجانە بچووکەی خۆی چەنێکە و ئەمە چەنێکە. ئەها. ئەوە جۆری زۆرە یانی شەرت نییە هەر ئەو جۆرە بێ بەڵام مەبەستم لەوەیە کە ئەکرێ وەڵا سەمات بکرێ ئەگەر یەکسەر ئەو دوای ئەوەی کە گوڵەمان بەرێ ئینجانەکەت کاک بۆ گۆڕی. هەڵشۆ بێ وەڵا کە زەحمەت. بە بەولاوە. ئەی ئاوی ئێه نەی؟ دەست خۆش ئەمە کەواتە ئەمە ئەو ئینجانەی گۆڕی هەر زۆر زۆر بە ئاسانی و زۆر بە شێوازێکی تەندروستی ژێستا ئەم گوڵە لەناو ئەم ئینجانەیە توانێت گەشە بکات تر وەنیە؟ ئەوە زانستی ترین گۆڕینی ڕێگەی گۆڕینی ئینجانەیە و کاک ئاری ئاماژەی بە ئاودانێک کرد کە زۆر زۆر زەرورە کاک ڕاستەوخۆ سەرکۆ ئا کاک سەرکۆ عەفوم کە داوای لێ بکەم ئاساییە. زۆر زۆر زەرورە لە دوای گۆڕینی ئینجانەکە یەکسەر ئاودان بکرێ بۆ باش. لەبەرئەوەی کە ئەو یەکسەر دەنگ ئاودان یەکسەر بکرێ. ئاودان بکرێ لەبەرئەوەی ئەو دەنکۆڵانە کە دەنکۆڵەی هەوان لە ناو گڵەکەیان نەمێنێ ئەمە باشە. یەکێکە لە پێویستترین شتەکان، ئێمە هەچ کاتێ ئینجا ناگۆڕین یەکسەر بە کڕیارەکە ئەڵێین تکایە ڕاستەوخۆ دوای ئەوەی کە ئاو بم؟ داتنا لە ماڵ یەکسەر ئاودانی بۆ بکە. باشە ئینجا یەک شتی تریش ئەوە هەر لەسەر ئاودان ئەڵێن ئاوی بەلوعەی ماڵان و ئەمانە کلسی زۆر تیایە وا باشترە ئەو ئاوانە نەدرێ بە گوڵ وایە کاک هەڵشۆ؟ وەڵاهی سەیری کە ئەوە بە بە نە بە چاو دەرئەکەوێ نە بە هیچ شتێک ئەوە ئیلا بێ فەحسی ئاوەکە بکەی بۆی بزانی وایە یان نا ئەها چونکە باشە. لە زۆربەی کاتەکانا ڕێژەی کلسەکەی کە ئاو لە خوا ئاویش ئاوی مان. خواردنەوەی ئێمە ئیعتیادیە بۆ گوڵ ئەها هیچ کێشەیەک ئاساییە. نیە ئاساییە بەس هەنێک ئاوی بیر هەیە لە مەجموعە ناوچەی دیاریکراو یا ئەو ساڵانەی کە باران زۆر کەمە. گۆگردی زۆرە لەگەڵ کاک سەرکۆیا باسمان کرد لەو حاڵەتە ئا عەزێتی گوڵەکە چکە زۆر زۆر ترشە و pH ی خاک زۆر زۆرە گۆڕێ لەو ئاوی بەلوعە کێشەی نییە بۆ گوڵیش و بۆ داری بەردار و بۆ داری گەورەش بۆ چیمەن بۆ داری گەورە بۆ گوڵی ناوماڵ بۆ هەمووی لەوانەیە بۆ گوڵی ناوماڵ کاریگەری زۆر زیاتر بێ. وەڵای بەڕاستی ئەو پرسیارە بۆ زۆر کەس ئەم پرسیارە ئەکا کاک هەڵشۆ با بۆ ئەوانیش ئەم ڕوونکردنەوەیە بێت کە مەجبوور بێ ئەم ئاوەی هەیە چی بکات یانی هیچ بە دەرمانێکی کە هەیە بیکاتە بن ئەم دارە یا تێکەڵی بکا یان بۆ نمونە خاکەکەی شتێکی کەی بۆ زیا بکات بتوانێ کاریگەری ئەو کۆکردە کەم بکاتەوە دەرمانێک هەندێک کەس ئەڵێ بە گوێنەی خوێی زبرە بەم با ئەمەش باس کەم ڕاستە ئەڵێ لەگەڵ ئاوانە پێچەکەی ڕێکە خوێکەمە ناو ژیبن دارەکە زۆر ڕاستە هەستەکەی ئەو پێکهاتەی گۆگردە کەمتر سوێریەکەی ئەکات کەمتری ئەکات ئەخر سەیری کە خۆی مادەیەک هەیە لە لە زانست یانی لە ڕووە زانستەکەوە پێی ئەڵێن reaction pH یانی بەرهەڵستی هەیە بۆ گۆڕانی pH ڕێکخەرەوەی pH ە pH ی خاکە بەڵام لەوانەیە من بۆی نەگەڕابێتم بەڵام یان لەوانەیە لێرە بە ئاسانی نەتوانی دەستی بخەی بەس خۆی ئا هەیە بەڵێ ئەم دەرمانە هەیە ئەتوانی بەکاری بێنی بەڵام لەوانەیە کولفەی زۆر بێ مەسەلەن تۆ بۆ باخێک کە بەرهەمی فرۆشتنت نییە و تەنها بۆ خۆتە زۆر پێویست نەبێ بەکارهێنانی و چارەسەرێکی تر هەیە ئەویش دانانی فلتەری بەهێزە بۆ ئەوەی کە ئاوەکەت پاڵەوێ کە شەتڵگە گەورەکانی کە ئێستا لە شەتڵگەی گەورە هەیە لە کوردستانە لە عێراق ئەم فلترانە بەکارێن بۆی ئاوەکانیان پاڵن و دواتر بەکاری بێنن و لەبەرەوەی ناڵێم ئەو ئەو سەما ئەو موبیدە ئەو دەرمانە هەر لە عالەمیشا تۆزە کولفەی گرانە و ناڵێم من تا ئەسا لێرش کە بینی بێتم بە ڕێژەی بچووک بینیومە بۆ ئەم گوڵانی ناوماڵ من خۆم هەمە بەکارێنم بەڵام وەکو ئەوەی کە بە ڕێژەی زۆر و بتانی بۆ باخێکی دەرەوە یا شتێکی ئاوا ئیسفادی لێ بکەی بەڕاستی من سوتفەم نەکردو یا هیوەیە زۆر بەدوای ناچم چونکە زۆر حەقی شتی بەری و شتی دەرەوەم نییە. تانکی گەورە گەورە 1000 و چەند لیتری بەکارێنن ئەم ئاوەی تێکەن چەند ڕۆژێ هێڵن ئەوە زۆر باشە کلۆری بۆ زیاکەن دەرمانی ئەوە بۆ زۆر باشە زیاکەن ئەو پێکهاتەی ئەوە ئەگۆڕن. ئەتوانی هەر سەری تەنکەکە هەڵبەیتەوە و ئاوەکە بەجێ بێڵی لەم حاڵەتەیا بەشێکی زۆر زۆری گۆگردەکە حلە بێت و کریستەکەی حلە بێت بەڵام ئیتر ئەگەر تۆ چارەسەری دەقیق و ستاندارد و زانستیت بوێ نا بێگومان ئەبێ لە ڕێگەی ئەم دەرمان و پاڵاوت و بێگومان. شتانەوە ئەوە بێ کە سەرکۆ زەحمەتە. ماوەیەکە خۆی یاوەتە باخ و باخاتوانە کاک هەڵشۆ جا بۆیە نا ئا. خۆش نا نا نییە؟ نا بەخوا خۆشترینە بزنە خۆشترینە بە دڵنیاییەوە باشە کاک بە هەڵشۆ دڵنیاییەوە. پرسیارێکی تر من خۆم وەڵامەکەیم وەرگرت لە تۆ بەڵام بۆ ئەو کەسانەشی کە عەینەن کێشەی گوڵەکانی ماڵەکەی بەڵێ. منیان هەیە بۆ نمونە لە خوارەوە گەڵاکانی هەمووی ئەوەرێ بەڵام هەست دەکەم لە سەرەوە گەڵای تازە دەرەکا وتت ئەمە کێشەکەی چیە؟ خۆی سەیری کە کێشەکان لە گوڵەکانا زۆر جۆراو جۆرن بەڵام بە گشتی ئێمە کە باسێکین کە ئێستا تۆ وەسفی گوڵەکەتم بۆ کەی بەم شێوەیە کێشەی گەڵای خوارەوە لە سایان نەوەی جارەکان ڕێک لە سایانەوە ینی بە ڕێژەیەکی زۆر زۆر بەرز دوو کێشە هەیە لێرە بە شەرتێک گەڵا تازەکانی کەیکا عەیبی نەبێ موشکیلەی نەبێ گەڵای تازە بکا لەسەرەوە گەشەت هەبێ بەس لە خوارەوە موشکیلەت هەبێ یان ئاودانی زۆرە یان ڕووناکی کەمە یەکێک لەم دوو هۆکارە بێتە سەبەبی وەرینی گەڵاکانی خوارەوە ئەمەش نەخۆشی نییە ئەمە مەناعەی گوڵەکەیە کە لەبەرەوەی کە خۆی بە زیندوێتی و بە تەندروست بێڵێتەوە گەڵاکانی خوارەوە خا بۆی تازەکان بەخێو بکە. ئەها باشە ئینجا یەک شتی تر هەیە بۆ نمونە ئیتر کە لە وەرزی پاییزاین لەگەڵ گۆڕانکاری وەرزەکانا کاک هەڵشۆ زۆر کات ئێمەی خانمان حەز دەکەین دیکۆراتی ماڵەکەش بگۆڕین ڕاستە. ئینجا لەگەڵ دیکۆر گۆڕینا شوێنی ئینجانە و گوڵەکانیش لەگەڵ گوڵەکانیش خۆمانا ئەگۆڕین. هەڵەگرین و ئەیگۆڕین زۆر ڕاستە. ئەمە هیچ زەرەرێکی هەیە ئەگەر بیبەینە شوێنەکەم ڕووناکیەکەی باش بێ هەم چوزانم کەش و هەواکەی باش هەواکەی بێ باش بێت بەڵێ. وەنیە؟ خۆی لە پایزا مشکی یانی یەکێک لە سەرەکیترین موشکیلەکان شوێن گۆڕینی ئینجانەیە بۆ گوڵ زۆر زۆر پێ بێتاقەتە بێ لە هەموو وەرزەکانە و پایزان لەبەرئەوەی کە ڕووناکی کەمە بێتەوە درەنگتر خۆڵ خۆر هەڵدێت و زووتر ئاوا بێ هەموو کاتێ ئەگەر گۆڕیشت شوێنەکەی لە پەنجەرەکەت نزیکی بکەرەوە با زیاتر و زیاتر و زیاتر ڕووناکی و خۆری تەبیعی لی بە ئەگەر لەم حاڵەتەیا گۆڕانکارێکت بەم شێوە بێ هیچ کێشەیەکمان نییە لەگەڵیا بەس ئەگەر گۆڕانکارەکەت بە عەکسەوە بێ دووری بخەیتەوە لە پەنجەرەکەت و لە سوچێکی تری ماڵەکەیا داینێی لەبەر فەرشەکە یا لەبەر نازانم چی ئەمەیان بە دڵنیاییەوە 100% عەزێتی گوڵەکایە و و کڕیارێکی زۆر زۆرمان هەیە لەم وەرزانەیا گوڵێکی زۆریان ئەفەوتێ بە بۆنەی ئەو شوێن گۆڕینەوە ئەی کە باشە ئەی خراپترێتی. شێ ئاو پڕژێن بەسەر گوڵەکان ئەمە تا چەند هەتا گرنگە؟ کاتی باران بارین ئەکرێ ئێمە ئاو پرژێن بکەین بەڵام دابین کردنی شێ بە ڕێگەی ئاو پرژێن من بە ڕێگەیەکی زۆر ڕاستی نازانم بە ڕاستی ئەها. هەیە لەبەرئەوەی ئەم زۆر کات. پەمپانەی موعجیزە ئەیشوات یان شیری تێکا یان ئاو ئیتر نا ئەوە هەر ڕۆژانە. زۆر زۆر خراپە لەمەودوا کە ئەها. ئیتر دەرگا و پەنجەرە داخرێ بەکارهێنانی شیر قاوەی هاڕاو توێکڵی هێلکە، زام توێکڵی مۆز، گرتنی باش ئاوی نییە برنج ئەمانە. لەبەرەوەی ماڵ قەپاتە بێ هەواگۆڕکێی تیا نامێنێ کەڕوو ئەکا کەڕوو زۆر خراپە بۆ گوڵ یانی یەکێک ئەها. لە ئەو هۆکارانەی سەرەکیترین هۆکارەکانی کە گوڵ ئەفەوتێنێ کەڕووە ئەها. سەرەکیترین ڕاستە. هۆکارە. تۆ هەر شتێک کە ئەبێتە سەبەب ئەی نا لە هاوینا موبەڕیدە ئیشەکا پەنجەرە ئەکرێتەوە دەرگا ئەکرێتەوە کێشەیەکمان نییە بەس ئیتر لە زستانە لەمەودا بەکار نەیە باشترە باشترین ڕێگەش بۆ دابینکردنی شێ جیازی هەڵم ئەوەی کە هەڵم دروستەکات ئەوە باشترین و تەندروسترین و سەحیترین ڕێگەیە بۆ گوڵەکە و کور هەر بۆ خۆشمان باش. ڕاستە یاخوا دەستت دەستت خۆش خۆش بێ زۆر کاک زۆر ئاڵشۆ زۆر گیان سپاس دەستت زۆر خۆش زۆر بێ بەخێر زۆر بێی سەر خۆشحاڵم زۆر چاوانمان سپاس هەموو هیوادارین کاتێک بینەرەکانمان سوودیان بینی بێ بە لەو دڵنیایەوە هەموو شێوازی کاتێک کاک گۆڕان. ئاڵشۆ ماندووە کەین کۆمەڵێ شت لەگەڵ نا خۆیان هێنێ و بەعەکسەوە هەم بۆ زانیاری زۆر باش لە بە ئێمە و بە خزمەتانە بینەرەکانیش نا دەبەخشی بەسەر دووبارە چاوە سپاس خزمەتان بۆ هەست تۆ کاتێک دەستەکانت زۆر خۆش زۆر خۆش بێ بەخێر زۆر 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 سپاس بۆ سپاس دەستان خۆش بێ بژی یاخوا ئه سەرکۆ بەڵێ.